بە مەبەستی پتەوکردنی پەیوەندییە کۆمەڵایەتییەکان لە نێوان تاکەکانی کۆمەڵگادا، ناو بە ناو لەسەر ئاستی هەرێمی کوردستان بەشێک لە گوندنشینان و سەرۆک عەشیرەت و بنەماڵە ناودارەکان لەسەر یەک سفرە کۆدەبنەوە، ئەویش بە مەبەستی پتەوکردنی خزمایەتی و هێشتنەوەی کلتوری تایبەت بە خۆیان کە بەتەمەنەکان بەردەوامی پێدەدەن و گەنجانیش بە گرنگی دەزانن. ئەمجارەش نەوەکانی میری سۆران لە گوندی بادلیان ئاوێتەی کەلتوری کۆنی باو باپیرانیان بوونەوە و ڤیستیڤاڵێکیان ساز کرد. ئێمە وەکو نەوەکانی مستەفا بەگی بادلی کە دەکاتە نەوەی ئەحمەد بەگی برای پاشای گەورەی ڕواندز پاشای کۆرە، و لە هەمان کاتیشدا دەبیتە کوڕی فاتمەخانی کچی ڕسو پاشا کە ئەمیش بە هەمان شێوە کچ برای پاشای گەورەیە و دوایین پاشای میرنشینی سۆرانە. ئێمە لێرە لەو گربوونەوەیە هەموو خزم و هەموو دۆست و هەموو بن ئامۆزاکانمان کۆبوونەوە لەگەر ئەوەی و زۆرینەی برا گەورەکانی دەڤەری سۆرانیشمان بانگێشت کردوونە بۆ ئەوەی پەیوەندی کۆمەڵایەتی و ناسیاوەتی و محەبەت و خۆشەویستی لە نێوانمان زیاتر بێ. لەو ڕوانگەشەوە دەتوانم برێم بوونی ئەم جۆرە دیدار و ئەم کۆبوونەوە کۆمەڵایەتیانەوە هاندانێکە بێ بۆ کۆمەلگا بۆ پاکردنەوەی لە ڕق و کینە و کێشە و تاوانە کۆمەڵایەتیەکان لە سەرجەم ڕووەکانیەوە. هەرچەندە بۆ بەساڵاچوان و بەتەمەنەکان ئەم کارە زۆر نامۆ نییە، بەڵام گەنجان وەها کارێک بە گرنگ دەزانن و ئەویش زیاتر بۆ پتەوکردنی پەیوەندی خزمایەتی و هێشتنەوەی ئەو پەیوەندیانەیە وەک خۆیان، بەتایبەتی لە ئێستا بەهۆی تەکنەلۆژیاوە پەیوەندیە کۆمەڵایەتیەکان بەرەو کزی و لاوازی دەچن. بەڵێ ئەم کۆڕ و کۆبوونەوانە هۆکارێکی سەرەکین بۆ ئەوەی کەوا نەوەی نوێ ئاشنا بێت بە کەلتور و بە باب و باپیر و بە مێژوو و بە شوناسی خۆی. بێگومان بەهۆی تەکنۆلۆژیا بەڕاستی لەبەر ئەوەی کە تەکنۆلۆژیا هۆکارێکی زۆر گرنگە بۆ ئەوەی ئێمە تەواو یەکتر پێ بناسینەوە، بەڵام تەکنۆلۆژیا وا بەکارهاتووە بە شێوەیەکی هەڵە وای کردووە کەوا ببێتە هۆی کەمکردنەوەی و کاڵبوونەوەی پەیوەندی کۆمەڵاتیەکان. ئەمڕۆ ئەم کۆبوونەوەیە یاخود ئەم نیوەڕۆخوانەمان کردووە بۆ گشت خزم و دۆستەکانمان کەوا نەوەکانی مستەفا بەگی سۆران بۆ ئەو نیوەڕۆخوانە هەموو دۆستەکانمان کۆ کردوتەوە بۆ یەکتر ئاشنابوون بە یەکتری دووبارە یەکتر بینینەوە دووبارە نوێکردنەوەی خزمایەتی و دۆستایەتی و کۆمەڵایەتی. پتەوبوونی کایە کۆمەڵایەتییەکان لەم کاتەدا ئەو ڕاستییە دووپات دەکاتەوە کە هەمیشە ئایینی پیرۆزی ئیسلام تاوەکو ئێستاش لەناو کۆمەڵگەی کوردەواریدا ڕۆڵ و کاریگەری خۆی ماوە و بۆ کۆمەڵگەیەکی تەندروست و تەبا هانمان دەدات هەمیشە برا و پێکەوە تەبا بین. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، گوندی بادلیان.